شعرێکی خۆم پێشکەش دەکەم بە ناونیشانی پێی بڵێن، پێی بڵێن بیرتان نەچێت. با بێ پێی بڵێن، پێی بڵێن با بێ، شارۆشی و بێجۆشی پێکەوە نابێ. قەدەرێکە قەدەری من بێ ئەوە، لێرە خۆر نەبێ زەمینی زەمەن شەوە. قەدەرێکە قەدەری من بێ ئەوە، لێرە خۆر نەبێ زەمەنی زەمین شەوە. با هاتنێ بێ ئەم جارە قەت نەهاتبێ، با هاتنێ بێت ئەم جارە قەت نەهاتبێ، سەر و سیمای دانەخات لە ڕووی من ڕاهاتبێ. چاوم لە خوێندنەوەی لاپەڕەی ڕووی ڕامابێ، خەونی ڕۆژگار بە گەیشتنی ئەو هاتبێ. نامەی ناڵەی دڵ بە مۆری لێو نەخشابێ، تابڵۆی سوور نابێ لە ماچ بەخشرابێ. بار خەیامی دەمی بێ گۆم بێ، با هەیەجانی خەندەی بێ هۆم بێ. با باخەوانی چیمەنی سینەم بێ، منیش گوڵچنی باخی بەهار بم. بەرەبەیانی شەوی ڕۆیشتووم بێ، منیش گرێچنی چیرۆکی ئەوین. کۆکەرەوەیەک بۆ گژ ڕەنگی شین، کۆکەرەوەیەک بۆ گژ ڕەنگی ژین. بەردەن یەخەم، بەردەن یەخەی ئەم یارەم ئیرەیی تا کەی؟ ئێوەن کەوتەن بۆیە یەخسیری ئەم زارەم شوورەیی تا کەی؟ با هاتنێ بێت ئەم جارە قەت نەهاتبێ، سەر و سیمای دانەخات لە ڕووی من ڕاهاتبێ، سەر و سیمای دانەخات لە ڕووی من ڕاهاتبێت.